بەڕێوەبەری تۆڕی میدیایی کۆمەڵ لە سەر سکاڵایەکی وەزیری ئەوقافی حکومەتی هەرێم پاش ئامادەبوونی لە بەردەم دادگا بە کەفالەتی 3 ملیۆن دینار ئازاد کرا. فاروق عەلی بەڕێوەبەری تۆڕی میدیایی کۆمەڵ لە واڵی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک لە نووسینێکدا لەژێر ناونیشانی ڕاوەستانم لە بەردەم دادوەر بەبێ ئەوەی تاوانێکم ئەنجام دابێ ئاماژەی بەوە کردووە لەسەر ڕاپۆرتێکی کەناڵی ئاسمانی پەیام کە ڕەخنەی لە بەڕێوەبردنی ئاهەنگی ڕێزلێنانی قوتابیە یەکەمەکانی پۆلە کۆتاکانی قۆناغی ئامادەیی گرتبوو، وەزیری ئەوقاف و کاروباری ئاینی لە حکومەتی هەرێم لە دادگای هەولێر سکاڵای لەسەر تۆمار کردووە بە تۆمەتی ئەوەی لە ڕاپۆرتەکەدا تەشهیری پێکراوە، ئەویش لە بەردەم دادوەر ئامادە بووە. فاروق عەلی دەڵێت، لە بەردەم دادوەری لێکۆڵەر وتەم لێوەرگیرا و بێتاوانی خۆمان لە دۆسیەکە ڕاگەیاند کە مەبەستی ڕاپۆرتەکە تەشهیر و ناوزڕاندن نەبووە، بەڵکو بەپێی ئیتیکی کاری ڕۆژنامەوانی ڕەخنەمان لە شێوازی بەڕێوەبردنی ئاهەنگەکە گرتووە. دواتر بەڕێوەبەری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ وەرگرتنی پەنجەمۆری تاوان ڕەوانەی بنکەی پۆلیسی تاوان کراوە و پاش ڕاگرتنی تا ڕۆژی دادگایی بە بڕیاری دادوەر بە بڕی 3 ملیۆن دینار بە کەفالەت ئازاد کراوە. ئەوەی جێگەی سەرنجە ڕاپۆرتەکە ڕەخنەی لە وەزارەتی پەروەردەی کابینەی هەشت گرتووە، بەڵام وەزیری ئەوقاف سکاڵاکەی تۆمار کردووە. ئەو ڕاپۆرتەی کەناڵی ئاسمانی پەیام ڕەخنەی لە مەراسیمی ڕاگەیاندنی یەکەمەکانی خوێندنی ساڵی 2018 2019 گرتبوو کە تێیدا وەک لە گرتە ڤیدیۆیەکەدا دەردەکەوت، کچە قوتابیەکی نیقابپۆش و کوڕە قوتابیەکی خوێندنی ئیسلامی لە ڕیزەکانی پێشەوە لادەبرێن و دەبرێنە ڕیزەکانی دواوە. کەناڵی پەیام لە ڕاپۆرتەکەیدا باسی لەوە کردووە، نەدەبوو لە باڵاترین دەسەڵاتی وەزارەتی پەروەردە ئەو جیاکارییە بە هۆی سیمایانەوە لەگەڵ ئەو قوتابیانە بکرێت. ئەوەشی مایەی سەرسوڕمانە، وەزیری ئەوقاف و کاروباری ئاینی حکومەتی هەرێم بەپێی یاسای ژمارە شەشی ساڵی 2008 ی خراپ بەکارهێنانی ئامێرە بێتەلەکان سکاڵای تۆمار کردووە و بەپێی یاسای کاری ڕۆژنامەنووسی سکاڵاکەی تۆمار نەکردووە. لە کاتێکدا کەناڵی ئاسمانی پەیام یەکێکە لەو کەناڵانەی کە پابەندی تەواوی دروشمەکەیەتی کە دروشمی ڕاستی و ڕاشکاوییە و پابەندی سەرجەم ئیتیکا ڕۆژنامەنووسییەکانە، بەڵام بەردەوام لە پاڵ ڕێگری لە تیم و ستافی پەیامنێران لە ڕێگەی سکاڵا تۆمارکردنەوە هەوڵ بۆ ڕێگری و بەربەست خستنە بەردەم کارەکانی دەدرێت، بەڵام کەناڵی ئاسمانی پەیام بە هیچ شێوەیەک و لەژێر کاردانەوەی هیچ بارودۆخێکدا نەچووەتە ژێرباری لادان لە پەیام و ئامانجەکانی. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام.